سڵاوی کامەران حاجی عومەر و تیمی باسی ڕۆژتان لێبێت. ئەمجارە بەدواداچوون لەسەر پرسێکی گرنگی هێڵی گواستنەوەی تەکسیەکان لە نێوان هەولێر، سلێمانی، هەولێر، کەرکوک دەکەین. هەر کاتێک کێشە لە نێوان خەڵک دروست بێت، ئەو کات حکوومەت و لایەنە پەیوەندیدارەکان دێنە سەر هێڵ و بڕیارێک دەردەکەن بۆ چارەسەرکردنی کێشەکە، بەڵام ماوەیەکی زۆرە وەزارەتی گواستنەوە و گەیاندنی حکوومەتی هەرێمی کوردستان بڕیارێکی دەرکردووە بۆ چارەسەرکردنی کێشەی هێڵی نێوان هەولێر سلێمانی، هەولێر کەرکوک، بەڵام وەک دەبیندرێ بەشێکی زۆر لەوانەی سەرنشینی تەکسییەکانن، شۆفێرانن لە ڕێگاکان، تەلەفۆن بۆ ئێمە دەکەن دەڵێن کاکە ئێمە لە کانی وەتمان شۆفێرێک ئێمەی هێناوەتە خوارەوە ڕادەستی شۆفێرێکمان دەکا، دەڵێن نازانین ئەو شۆفێرە چییە، لە ڕووی ئەمنییەوە چیمان بەسەر دێ، چۆن دەکرێ ڕادە یانی سەرنشین لە تەکسییەک بۆ تەکسێکی دیکە ئاڵوگۆڕی پێ بکرێت، چەند دەبی ئەو کێشەتان هەیە؟ بەڕێزم ئەو کێشە لە دوای کۆرۆنا سەری هەڵدا، یانی ئەو کاتێک کە نەفەر کەم بوو time بەدل دەکرا پێشان سەعات 11 بە 11 و نیو، بەڵام بە حوکمی ئەوەی کە نەفەر کەم بوو لە بینی هەولێر سلێمانی، ئیتر شۆفێرانی هەولێر داوای ئەوەیان کرد سەعات 11 و نیو time بگۆڕێ ببێ بە 12. 12. چونکی لەبەر ئەوەی هەولێر خۆی هەولێری یان سلێمانی؟ من time ی هەولێرم. time ی هەولێری، یعنی سەرچاوەی کێشەکە لەسەر داواکاری هەولێر بوو؟ لەسەر داوای هەولێر بوو، نیو سەعات بکات، سەعات 11 و نیو بکا بە سەعات 12. لەبەر چ ئەمە؟ لەبەر چ؟ هەولێر پایتەختە، هەرچی دامودەزگای حکومی هەیە لە هەولێرە، خەڵکی سلێمانی، خەڵکی گەرمیان، خەڵکی دەڤەری ڕانیە و قەڵادزێ کە دێنە هەولێر معامەلاتیان هەیە، ئیش و کاری خۆیان ڕۆژان دەکەن و دەگەڕێنەوە. باشە یانی کەوایە هەولێر زیاتر نەفەری زیاترە؟ سلێمانی هەولێر نەفەری زیاترە. سلێمانی هەولێر. هەولێر. هاتن زیاترە. هاتن زیاترە. ئێمە دەمانەوێت time ببێ بە دوانزە بە دوانزە بۆ ئەوەی ئێمە سوودمەند بین لەو ڕێکەوتنە. باشە سلێمانی ڕازی نییە؟ سلێمانی دەڵێ ئێمە 11 و نیو، هەولێر دەڵێ 12. کێشەکەی ئێمە لەسەر نیو سەعاتە. باشە حکوومەت دەڵێ کاکە بڕیارمان داوە، دەبێ بڕیارەکە جێبەجێ بی، بۆ جێبەجێ نابێ؟ شتەکە لێرە کەوتۆتە سەر موافق، یعنی ئینتیفاقی بەینی سایەقی ئێرە و سایەقی ئەوێ. باشە. ئێمە لێوە چەند کۆبنەوە بکرێ بەینی سایەقەکانی ئێمە و سایەقەکان ناگەینە ڕێککەوتن. ئەی ئێستا چۆنە؟ حاڵی نەفەر چۆنە؟ حاڵی نەفەر چۆنە؟ ئێستا ئێمە لێرە هەمانە ئیفرۆشێتەوە، یعنی هەر سایەقی سلێمانیە، سایەقی غەیری خەت لێرە نەفەر بار ناکە و ئەرچی گۆڕێتەوە هەم سیاری خەتە، یعنی هیچ کێشەیەکی نیە ئەو نەفەرێک کە ئەڕوا تۆ، یعنی ئەو سیارەی بەڵام نەفەر، یعنی نەفەر هەیە سەرنشینێ دەڵێ بێتاقەت دەبی، هاوڵاتی دەڵێ کاکا من لەگەڵ ئەو سایەقە لە گەراجی هەولێر ڕەقەمەکەی دیارە دەیناسم، بەڵام لە ڕێگا تەکسێکی تر دێ. لەگەڵ ئەو تەکسیەی سەر ئەکەوێ ڕەقەمی دیارە، هەموو شتی دیارە، لەزگەی هەیە، خەتی هەیە، هیچ کێشەیەکی نییە لەو ڕازی بە حاڵەکە؟ نا نا بە ڕازی، ئەگە بتەوێ ڕازی ڕازی نین، ناخۆشە، هەم بۆ سایەق ناخۆشە، بۆ نەفەر ناخۆشە، نەفەر شتی بەجێ مێنێ، سایەق زیاتر تووشی مشکیلە بێ، ئەگە بتەوێ خۆشی خۆش نییە. هاوڵاتی نەبۆتە قوربانی؟ هاوڵاتی بە دەرەجەی دوو، بە دەرەجەیەک سایەقانی هەولێر بوونە قوربانی. بۆ؟ لێرە چی وەزارەت هەیە ناو هەولێرە، هاوڵاتی لە سلێمانی بۆ وەزارەتێک بۆ هەولێر دێتێ. سیارەی هەولێر زیاترە یان سلێمانی؟ سیارەی هەولێر سلێمانی زیاتر، بەس سیارەی هەولێر لە سلێمانی چوار لە ڕۆژی چوار وەجبە دێ هەتا سەعات 11 و نیو، لە هەولێر هەتا سەعات 11 یەک وەجبە دەڕواتن. ئەو ئێستا ئەو پرەنسیپەی کە هەیە، ئەو سیستەمەی داتان نایە وانییە؟ کێ زەرەرمەندە لەو سیستەمە؟ هاوڵاتی. باشە ئەی بە نسبەت سایەقەکانی هەولێر، سایەقەکانی سلێمانی بەم شێوەی هەردوولا ڕازین؟ بەم شێوە بەردەوام؟ هەولێر دەڵێ سەعات 12، سلێمانی دە سلێمانی بۆ سەعات 12. نا ڕازیبوونەکە سەتی سەد هەمووی ڕازی نییە، بەشێکمان ئێستا هەمێ ڕازیە، بەشێکمانە ناڕازیە. با ڕاستەکەی بڵێن هەر حەزی لێ ئاوا بێ. چەند دەبی شۆفێری دەکەی؟ 6-7 ساڵە لێرەم. 6-7 ساڵ. ئەو حالەتە بۆ دروست بووە؟ ئەوان دەڵێن کاکە سلێمانی ڕازی نییە، تۆ خەڵکی چێ دەرێ؟ سلێمانی من. باشە کاکە ئێوە لۆ ڕازی نین؟ ئەوانەی هەولێر دەڵێ کاکە سلێمانی بڕیاری حکوومەتیش جێبەجێ ناکە، بۆ وایە؟ هەر لەسەر کاتەکەی، لەسەر ئەو سەعات کاتەیە. ئەوانیانە 12 بێ، ئێمەش هەڵن بە 11 و نیو بێ. 11 و نیو دەتانەوێت گەراجی هەولێر کۆنتڕۆڵ کەن؟ بەڵێ. لە 11 و نیوەوە. بەڵێ. باشە ئێوە بۆ ڕازی نین کاکە؟ ئەوانە دەڵێن ئێمە دەمانەوێت کۆنتڕۆڵ. بە حوکمی ئەوەی نەفەر لێرە کەمە بڕاو بۆ سلێمانی هەتا سەعات 11 و نیو ئێمە بڵێن وەجبەمان هەیە. باشە. هەر وەجبەی 16 سایەقە. لە چواری بەیانی کە سیارە دەست پێ دەکات تا 11 و نیو نیمەڕۆ لەوانەیە دوو وەجبە نیو دوو وەجبەمان بڕوا. باشە. بەڵام کە بوو بە 12 زیاتر سیارەمان دەچێت بۆ سلێمانی. ئەی باشە کاکە ئەوە زەرەر دەکەن، ئێوە ڕازینە ڕزقی ئەوانە بخێنە ناو گیرفانتان؟ ئەوان دەڵێن زەرەر دەکەین، ئەوان دەڵێن زەرەر دەکەین. کەسمان زەرەر ناکەین. کاکە بۆ ڕازی نینە؟ ئەوە ڕزق نابن. کەسمان ئەی بۆ ڕازی نینە ئێوە؟ 12. خۆ ئەوانش دوانزە بارەکەن خۆ نە ئێمە ئێمە دوانزە ئەوان یانزە. ئەی کێشەکە لە چیە لە هاوڵاتیە؟ کاکە گیان تۆ تەوێ واقعی پێ بڵێم؟ بەڵێ بەڵێ. کاکە وەختی خۆی ئێمە یانزە بە یانزە گەراجمان بەد دەکرد پێش نەخۆشی کرۆنا یانزە بە یانزە لە سلێمانی و لێرە کە بوو ئەم نەخۆشی کرۆنا دەستی پێکرد ئەمان داوای پێش هەر پێش نەخۆشی کرۆنا داوای نیو سەعاتیان کرد ئێمە بۆمان کردن بە یانزە و نیو یانزە و نیو تا ئێمان بەد دەکرد بەس لە زستانا یانزە بەدمان دەکرد لە زستانا بۆ ئێمەش بگەڕێنەوە حکومەت چی دەڵێ؟ بۆ ئێمەش بگەڕێنەوە با پێت بڵێم ئێستا لەم نەخۆشی کرۆنا ئەمان داوای دوانزەیان کرد ئێمە چارەک بۆ دوانزەمانانێ وتمان نە چارەک بۆ دوانزە ئەوان نەیان کرد وتیان پێنج دەقە ئێستا ئێمە بووین بە قوربانی دوو مەسوخەت دوو مەسوخەت عینادی دوو مەسوخەت باشە ئێمە دەستخۆشی لە حکومەتی هەرێم ئەکەین ئەگەم کێشەمان بۆ حەلکا بە قەناعەتی خۆی. دوو مەسوخەتە چیان دەوێ وا تەفاهوم ناکەن؟ قەناعەتی خۆیانە ئیتر بۆ وا ئەوان چ پەیوەندیان بە ئێوە بڕیار دەدەن یان نازانم ئێمە وەکو سایەق ئێمە وەکو سایەق هەموومان پێمان خۆشە ڕێ بکەوین ڕێ بکەوین تۆش هەر ئەو ڕێیەت بەڵێ بەڵێ ئێمەش پێمان خۆشە ڕێ بکەوین ڕێ بکەوین ڕێ ڕێ ڕێکەوتنەکە بە چ شێوەیەک ببێ باشە؟ بە مەسڵەحەتی هەردوو لامان بێت هەردوو لا کەوایە ئەوەی کە من جێویستی بوومە یانی ئەوەی کە لە ئێوە تێبگەم ئێوە ڕێککەوتوون شۆفێرەکان ڕێککەوتوون شۆفێرەکەمان ڕێککەوتوون مەسوخەتەکان عینادیان لەسەر پێنج دەقەیە. باشە ئەمە ئەمە قسەی شۆفێرانە لە تۆ دەڵێی چی ئەمە بۆچوونەکەی من پێم خۆشە ڕێک بکەوین لەبەر ئەوەی وەکو جەنابت باست کرد زەرەرمەندی یەکەم هاوڵاتییە نەفەر پێی خۆشە لەناو گەراج سوار بوو لە سلێمانی لەناو گەراج داببەزێ. باشە مەسڵەحەتی ئەو دوو مەسول خەتە لە چدایە بۆ نایانەوێ ڕێک بکەون کاکە؟ بەس لەسەر کاتەکەیە. ئێ بۆ نایانەوێ ئەوان ڕێک کەون ئێوە ڕازین. ئەم مەسڵەحەتی ئێمەیەوێ مەسول خەتی ئێمە مەسڵەحەتی مەسول خەتی هەولێر؟ بەڵێ مەسڵەحەتی ئێمەی دەوێ. باشە. باشە وەرە دوو کەس دابنە هەتا سەعات دوانزە بزانە چەند سەیارەی ئێمە ڕۆ بۆ سلێمانی ئەوان چەند سەیارە بزانە نیواو نیو فەرقەیان نا. باشە کاکی شۆفێر. بەڵێ. لێرە تۆ دەڵێی مەسلحەتی ئێمەی دەوێ خەتەکە بەس لێرە هاوڵاتی بۆتە قوربانی. بەڵێ منیش ئەڵێم هاوڵاتی ئەی حکومەت چ دەڵێ؟ حکومەت بڕیارەکەی چییە؟ حکومەت چاوەڕێی بڕیاری نەداوە؟ نا بڕیاری نەداوە بۆ. من جێبیستی ئەوە بوومە حکومەت بڕیارێکی دەرکردووە بەڵام پابەند نابن بە بڕیارەکە. ئێمە پابەند دەبین بەس سلێمانیەکان پابەند نابن یانی ئێمە داوای دوانزاکەین. ماوەیەکی زۆرە وەزارەتی گواستنەوە و گەیاندنی حکوومەتی هەرێمی کوردستان هەوڵی داوە یانی هێڵەکانی هاتوچۆ لە نێو شار و لە دەرەوەی شارەکان ڕێک بخاتەوە بەڵام تاوەکو ئێستا وەکو دەبینن کۆنتڕۆلی دۆخەکە نەکراوە، بەشێکی زۆر لە شۆفێران گلەییان هەیە، هەندێک سەبارەت بە لێدانی لەزگە دەڵێن یانی ئێمە چەند ساڵە شۆفێری تەکسی دەکەین ئەو بڕیارەی لێدانی لەزگە زەرەر لە ئێمە دەدا، ئەمە هاوڵاتییەکە بانگم دەکات دەڵێ کاکە من کێشەی لەزگەم هەیە، چییە کێشەکەی تۆ؟ من لە خەتم 30 ساڵە لەو خەتەمە لە نەوەتەوە لەو خەتەمە حەتە سەر رەقم سەیارەم هەولێرە هیچ کێشەم بەرێ هەولێرم هەیە باشە. 30 ساڵە. باشە ئەوە چیە وەرەقەیە؟ چووم مواصلات کردی لۆ من وت برۆ ئیجازە ئیجازەم کەرکوکە نایکەن لۆ من نایکەن نایکەن وتیان نایکەن ئیجازەکەت کەرکوکە کەرکوکە نایکەن. ئێستا ئەگەر ئەگەر لەزگەت بۆ لێ نەدرێ یانی دەبی سەیارەکەم بفرۆشم زەرد بکەم یانی تۆ بێ بەش دەبی لە بێ بەش دەم هاتوچۆ ئەرە وەڵا ئەی چۆن دەبیت چۆن 30 ساڵ 30 ساڵە لەو خەتەمە لەو خەتەی ئەرە وەڵا 30 ساڵ لە نەوەتەوە لەو خەتەمە. باشە تۆ دەڵێی دەبێ شمولی ئێمە بکە. ئەرە وەڵا ئێمە لە خەتین. خەتی پردێ کەرکوک هەولێرمان هەیە باشە تەکسی دیکە لەزگەی لێ داوە؟ این پردێ نایکەن لۆ پردێ نایکەن نایکەن نا بەس هەولێر دەکەن خەڵک پردێ نایکەن دەڵێن ئیجازەتان کەرکوکە. ئەتو پێت وایە ئەمە ڕاست نییە؟ ئەو لەزگەی بکەن لۆ ئێمە لەبەرئەوەی ئێمە فەقیرین خەتمان زۆرن حالەتی وەکو تۆ؟ ئەرە وەڵا زۆر حالەت ئەرە وەڵا پردێ نیوەی لە خەتمان نەیکردیە نایکەن. باشە خەت لێ لای ئێوە بە چەندە خەتێک یانی ئەگەر کەسێک بێوێ خەتی ئێوە بکڕێ؟ بە چەند؟ چار وەرەقەیە پێنج وەرەقەیە ناکرن ئێمە نییە خەت. خەتی خەتی ئێستا یەکێک ئەگەر تەکسێک بکڕێ. چار وەرەقەیە خەت ئێمە. چار وەرەقەیە بەرێ. نەفەری بە چەندە بە؟ 6000ە. نەفەری دەچێ سلێمانی. خەت چێن دەرێ؟ من خەڵک خانەقینم. باشە دەگەڕێیتەوە سلێمانی یان سەردانی سلێمانی دەکەی باشە. بە چەند پارەکە چەندە هەر نەفەرێک؟ ئەگەر لە پێشە 20 هەزارە لە دواوە 15 هەزارە. پێشەوە 20 هەزارە. پێشەوەت گرتووە. تۆ ئێستا ئاگاداری لە ڕێگا چیت بەسەر دێ سەیارە دەگۆڕدرێ قسەت کردووە لەگەڵیان یاخود نا؟ نەوەڵا بەس ئەم بەیانی هاتین نەگۆڕیا. نەگۆڕدرا باشە ئەگەر تەکسێکی تکەی سلێمانی بێ نەفەرەکانی هەولێر وەربگرێ بۆ تۆ ئاساییە؟ نا. ئاسایی نا مەبەستت چۆنە؟ یعنی ئێستا تەکسێکی سلێمانی دێ بەڵێ. ئەو نەفەرانەی لە ناو تەکسێ دەیبا لێرە یا لە کوێوە؟ لە ڕێگا لە کانی وەتمان. ناوەڵا ئەوە پێم باش نییە من بە یەک سیارە ڕۆم و تەوادی بۆچی دابەزم؟ ئەگەر جانتا دەبێ لاپتۆپ دەبێ بۆچی ئەو شتە بکەین؟ ئیزعاجت دەبێ. وایە ئیزعاجە 100%. من دەمەوێت سەرنجی ینی بینەران ڕابکێشم ینی بەشی زۆر لەو تەکسیانەی کە دەچنە سلێمانی یان لە سلێمانیەوە دێنە هەولێر بەشێک لەو هاوڵاتیانەی سەرنشین بوونە لە ڕێگا یعنی تەلەفۆنیان بۆ من کردووە دەڵێ کاکە بەڕاستی ئەوە یعنی کێشەیەکی یەکجار گەورەی بە تایبەت ئافرەت تەلەفۆنی کردووە دەڵێ من چۆن دڵنیا بم کە ئەمە ئەم تەکسەی لەگەڵی سوار دەبم یعنی تەکسێکە لە هێڵ ئیش دەکە چ گرنتی هەیە تەکسێکی تر نایە ئەو نەفەرانە ببە یعنی کێشە لەوەوە دروست دەبێت بۆیە ئەوان داوایان کرد بەدواداچوون لەسەر ئەم پرسە بکەین ئێمە هەوڵ دەدەین ڕای شۆفێران بە باشی وەربگرین دواترش لەگەڵ سەندیکای گواستنەوە تایبەت بە هاتوچۆ قسەیان لەگەڵ بکەین لەگەڵ وەزارەتی گواستنەوە و گەیاندنیش ڕای ئەوانیش وەربگرین. تۆ دەڵێی کێشەمان یەکجار زۆرە کێشەکان چییە؟ کێشەکان کاکە ئەمانە یەکیان لەوانە ڕێگاوبانە یعنی بەڕاستی ڕێگاوبانەکان زۆر زۆر ناخۆش. یانی تاسەی هەیە چم بەنە چەندین سیارە عادی سەوت تووشی بوو لەوان ئێوەش دەزانن هەموو خەڵک زانن یانی یانی ڕۆژانە مانگانە بەنی چەند سیارە تووشی عادیسە دەبێ خەرک دەمرێ خەرک بریندار دەبێ. ڕێگاکان خراپە تاسەی زۆرە خراپە باشە ئەو کێشەی کە ئێوە باسی لێوە دەکەن لە نێوان دهۆک و هەولێرش ئەو کێشەیە نەخێر نەخێر ئێوان ئێستا بڕۆ هەمووی دوو سایدە بووتە ڕێگاش زۆر زۆر چاک و ڕێک و پێک. باشە ڕێگاکان ئەوە بەرپرسان جێیان لێیە دیارە ئەوە ڕێگاش ستراتیژیە یعنی سلێمانی لەگەڵ ئێران هەولێر لەگەڵ برێن سنووری تورکیا و ئێرانی لێ نزیکە بەڵام ئەوەی کە من دەمەوێت قسەی لەسەر بکەم یعنی بزەبت ئەو نەفەرانەی کە ڕادەستی تەکسیەکانی سلێمانی دەکرێت هەمویان لە خەتن یان لەولایەش فرت و فێڵ هەیە تەکسی ئێمە بەنسبەت ئێمە کە بەدل دەکەین ئەمە لەگەر خەت سلێمانی ئەوان تایمی ئەوان سلێمان تایمی ئەمە لێ لێرە فێڵێک دروست نابێ کەسێکی دیکە لە دەرەوەی خەت نەفەری ئێوە ببا وەڵڵاهی ئەوەم نەزانی ئەو مەسەن بابە هەیە بابە هەیە هەبووە مەسەن نەفەر تەکسی داخلی هەیە مەسەن تەکسی داخلی هەیە نەفەر دێنی بۆ گەراج لەوانەیە خصوصی بێ کابرا یەکسەر دەیبات دەیبات سلێمانی نایەتە ناو گەراج ڕۆژانە هەموو ساقان دەزانن چەندین تەکسی لە ڕێگا توش دەبین ئەوە خەتی سۆرە داخلە و دەستە سلێمانی و دێتەوە کەسیش ڕێگری لێ ناکات. ئێوە هێڵی کەرکوک هەولێر ئێوەش کێشەتان هەیە وەکو هەولێر سلێمانی بۆ ئەو کێشە دروست دەبێت؟ ئێمە ئێمە خەتمان هەیە لەزگەی قاوەیە و حکومەت خۆی بۆمانی بەستاوە کاتا چین بە کەرکوک و دێینەوە تا دە سەیارەی لەزگەی قاوەیی ئەبینین بەڵێ بە تاکید شتەکە ئێستا ئاشکراشە و لەزگەی سووریان پێوەیە دێن بۆ کەرکوک بارەکەن یانی ئەوە کێشەی گەورەیە بەڵێ ئێمە لە داخلی ئەی لەسەر time یانی لەسەر time لە نێوان گەراجی کەرکوک لەگەڵ گەراجی هەولێر. کاکە time یشەوە کاتی خۆی زەمانی زوو ئەو کێشەیە. چۆن؟ ئەو کێشەیە گەورەترە کە نەفەرەکانە بن ئەو کێشەی time ەکە ئێمە داواکاریەکە کە هەر کاتێک سەعاتەکەمان دەنەوە ئێمە دێینەوە time بەڵام ئەو کێشەیە موهیمترە کە هەموو ڕۆژ نەفەرەکانمان دەبەن ئێمەش هەر لێرە چاوەڕێن و هیچیکە. یان لە دەرەوە دەدزرێن؟ لە دەرەوە نەفەرەکانمان دەبەن. مام حاجی لە دەرەوە دەبردرێ نەفەرەکە؟ نە لەزگەی پێوەیە هەیە لەزگەشی پێوە نییە هەتا سەیارەی ئێمە لەو ڕێیا بینی پانزەی ئەوان دێت و ئەڕوا. باشە ئێوە سکاڵا ناکەن ناڵێن کاکە ئەوە. سکاڵا کەین نقابە قەراری دا ئەو لەزگەیە بەسین کەس نەچێتە دەرەوە ئیلا ئێمە بچین. ئێستا هەمووتان لەزگەتان لێ داوە؟ لەزگەشتان لێ داوە؟ لەزگەمان لێ داوە ئا. لەزگەتان لێ داوە. باشە تۆ پارەش دەدەی بە حیسابی گەراج و وانیە وەسڵتان هەیە؟ بە تاکید. دەبێ پارە بدەن. بە تاکید کولی ڕۆژ. ئەوەی کە نەفەر دەبا. هەر ڕۆژانە لێرە 2000 دەین بەرکەن هەزارێ بۆ کاتب هەزارێ بۆ گەراج. باشە بۆ کێشەکە لە نێوان کەرکوک هەولێر هەولێر سلێمانیە بۆ ئەو کێشەیە هەیە لەسەر نەفەر؟ کاتی خۆی دوو گەراجە بوو لە کەرکوک گەراجەکە بوو گەراجی پاسەکانیان پێوە ئێمە لێوە بووین ئیتر هەردوو یاڵەکە ڕێککەوتن سەعاتێک زیاد بدەن بەوان لەبەرئەوە سەیارەکانیان زیاتر بوو ئیتر هەتا ئەو گەراجە تێک ئەچێ. داواکاریتان چیە؟ وەڵای داواکاریمانەوەیە حکوومەتی هەرێم وەزارەتی گواستنەوە ئەلەوێ سەیتەرەیەک دابنن لەسەر ڕێ نەبێلن ئێمە ئیشکەین لە داخلی نە ئەوان لە خەت خارجی ئیشکەن یعنی بەڕاستی فەرموو با تەسویریکە هەر هەمووی لەزگە کراوە سیارە لێرە وەستاوە معقولە ئێستا لە داخلی سارێک نەفەر هەڵگرێ و بیوا بۆ کەرکومیش لێرە بۆستم مەعقول نییە نابێت. لە نێوان هەولێر و سلێمانی کۆمەڵێک ئۆتۆمبیل بەکاردەهێندرێ بۆ گواستنەوەی سەرنشینان ئەو ڕێبواران ئەوانەی کە کاریان دەبێت. پاسەکان و تەکسییەکانە. پێشتر پاسەکان کێشەیان هەبوو، بەڵام ئێستا کێشە نەماوە. کێشەمان نییە ئێمە. ئێستا سەعات چەند نەفەر دەبەن لە سەعات یان چۆن؟ time ەکەمان ئێمە وەختی خۆی یانزە بە یانزە بوو. ئێستا کردمان یانزە و نیو بە یانزە. 11 ڕێکەوتون. وەزارەتی گواستنەوە دەڵێ. دامان ناوە لە سەعات یەک لە هەولێر سلێمانی گەراجەکان دەبێت ڕادەستی ئەوی تر بکرێت هەولێر دەبێت ڕادەستی سلێمانی بکە سلێمان ئێمە پابندین حازرین چاوەڕێ و بڕیاری ئێمە وەکو شوفێرەکانی هەولێر سلێمانی. ڕازینە؟ ڕازین بەڵێ. بەس بڕیار دەربکرێت. بە هەر بڕیارێک لەلایەن وەزارەتەوە بەڵام تۆ دەربچێ ئێمە ڕازین. ئەوان دەڵێن کاکە بەشێک لە شۆفێرانی هاوڕێت هاوپیشەت دەڵێن کاکی برا ئەوەی کە کێشەیە شۆفێران نییە بەرپرسی خەتەکانن پێک نایەن. نا وا نییە ئەزیزەکەم ئێمە تەوقیعمان هەیە شۆفێرەکانی ئێمە داوای سەعات دوانزە ئەکەن شەو و ڕۆژ 24 سەعاتە. ئێوە سلێمانیە؟ ناخێر ئێمە هەولێری. هەولێری باشە. دوانزە بە دوانزە ئەمانەوێ ڕێک بکەوین دوا شەو و ڕۆژ 24 سەعاتە دوانزەی بۆ ئەوان دوانزەی بۆ ئێمە خەتەکانی دیکە ئێستا مەسەلەن کەرکووک سەعات دوانزە لێرە time وەرەگرن لە کەرکووک یەکیان دەنێ ئێمە وامان نەوتووە. دوازدە بە دوازدە. ئێمە وتمانە دوانزە بە دوانزە. کێ ڕازی نییەوە؟ بەرپرسی هێڵی سلێمانی. یەک شەخسە؟ نا ئەو تر سایەقەکانیان و خەڵکە و هەتر هەر کەس لە بەرژەوەندی خۆی قسە ئەکا. لەگەڵ هاتنم بۆ سەندیکای گواستنەوە لێرە ئامادە بووە وەکو نوێنەری شۆفێرانی تەکسی هەولێر هاتووە سکاڵا تۆمارکە یاخود گلەیی خۆی بگەینێتە سەندیکای گواستنەوە لەوەی کە کێشەکە چارەسەر بێت. کێ زەرەرمەندە لەم دۆخە؟ لەو دۆخە بە دەرەجە یەک هاوڵاتی زەرەرمەندە. بۆ؟ لەبەرئەوەی ئەمە کە لە گەراج بار دەکەین نەفەر لە ناوەڕاستی ڕێگا دەگوازینەوە دایدەبەزێنین دەیدەینە سەیارەی بەرامبەرمان و جاری وا هەیە زۆر جاران ناچینە ئەو سەر دەیدەینە سەیارەی بێ خەت. بێ خەت. بێ خەتە کابرا لە گەراج دەڕوا نازانی کێیە کێ نییە. کامە ئەمە لە ڕووی ئەمنییەوە وەکو ئەم بەڕێزە باسی لێوە دەکات بە ئەمانەتەوە قسەی کردووە. بەشێک لە شۆفێران پێشتر باسیان لەوە کرد هەموو ئەوانەی نەفەر هەردەگرن خەتیان هەیە، بەڵام ئەو دەڵێ خەتیان مانگێک لەمەوبەر پەککەوتەک لەگەڵم بوو کە گەیشتینە سەیارەی بەرامبەرم، هێشتا نەگەیشتینە مەتعەم لەسەر خۆڵەکە بوو، لەگەڵ سایەقی بەرامبەرم دوو دەستە هەڵمان گرتیە سواری سەیارەی دیکەمان کردیە، ئەوجا بەو شێوە گۆڕیتمانەوە، یەعنی پەککەوتە بە دوو دەستە هەڵمان گرتی و هاویشتمان ناو سەیارەی بەرامبەر. زۆر جار شێ لە دەرەوەی خەت تەکسی هەیە نەفەر دەبا. زۆر جار نەک جارێک و دوو جار. باشە تۆ هاتیە سەندیکای گواستنەوەی هەولێر، ئەوانە چارەسەریان پێ دەکرێت؟ وەڵاهی ئەوە چەندین جارە هاتینە لای کاک عەبدوڵا هەتا ئێستاکە هەر ئاوا ماوە. چارەسەر لای کێیە؟ وەڵاهی چارەسەر خۆی سەندیکایە. ئەی وەزارەت گواستنەوە و گەیاندن؟ وەزارەتی گواستنەوە و گەیاندن ئەدی هەمووی بەرپرسیار نینە؟ هەموو کەسەک ئەوەی کە بیکا بەرپرسیارە. چارەسەر بێ. کاکە ئەو کێشە چارەسەر بکرێ. کاک عەبدوڵڵا ئێوە سەرۆکی سەندیکای گواستنەوەی هەولێرن، بۆچی ئەو کێشەیە لەگەڵ سلێمانی چارەسەر ناکەن؟ پێتان وانییە سەرنشین هاوڵاتی بۆتە قوربانی؟ تەبعەن دوو کۆبوونەوە کرا، کۆبوونەوەکان یەک لە سلێمانی کرا یەک لە هەولێر کرا، هەموو لایەنی پەیوەندیداری بەشدارییان کرد، لە سلێمانی کۆبوونەوەکە کرا چارەسەر نەکرا، نەگەیشتنە هیچ ئەنجامێک و لە هەولێریش نەگەیشتنە هیچ ئەنجامێک. بۆچی؟ بەڵام لەبەر ئەوەی time ی هەولێر داوای time ی سەعات کاتژمێر 12 ی کرد، سلێمانی داوای 11 و نیوی کرد، بەڵام گەیشتنە ئەو حاڵەتەی کە بکەینە 12 چارەک چارەگە کەم یان 11 و 45 دەقە. تەبعەن دیسان هەر ڕازی نەبوون. ئێمە گوتمان ئەگەر ئەویشەش سەر نەگری ئەمە نامانەوێت نەفەر لە ڕێگاکان یان لە چێشتخانەکان لەوێندەرێ بگۆڕدرێتەوە یان لە ڕێ بگۆڕدرێتەوە. هاوڵاتی هەبووە ناڕازی بێ لەو زۆر ناڕازیەوە تەلەفۆنیشمان بۆ کراوە و ئێمە بەخۆمان زۆر پێ ناڕازیین لەوەی کە یا قەلابی هەبی کە پێ دێن قەلابی یان هاوڵاتی لە ڕێگا ئاگاشی لێ نەبێ کە بێتە خوارێ سوای سارێ شتە بی. ئەوە بووە زۆر بووە. زۆر بووە. ئێستاش بەردەوامە؟ ئێستاش بەردەوامە و زۆر ناڕازینە. بەڵام من وەکو سەندیکا سەرۆکی سەندیکای گواستنەوە پەیوەندیم لەگەڵ بەڕێز کاک جەلال کە سەرۆکی سەندیکا پێویستە ئێمە کۆبوونەوەک ئەنجام بدەین بە زووترین کات بۆ ئەوەی ئەو کێشەیە چارەسەر بکەین و چاوەڕوانی وەڵامی کاک جەلالیمە و هەر یەکەمان قسەش لەگەڵ شوێنەکانی هەردوولا دەکەین. باشە چارێگەک یانی چارێگەک کات بۆتە گرفتێک لە نێوان دوو شاری گەورە سەرنشین و هاوڵاتی زەرەرمەندە یانی بۆ ناگەنە لەسەر ئەو چارێگە بۆ اتفاق ناکرێ مەسەلەکە ڕقەیە ئەی حکوومەت لە چێیە سەندیکا لە چێیە؟ تەبعەن ئەو چارەکە من زۆرم پێ ناخۆشە کە دەێن چارەکە مەجالمان هەیە زۆر شتێکی ناشیرینە لەبەر ئەوەی یەک سایەق یەک هاوڵاتی کە بێتە خوارێ لە سەیارەک بۆ سارێشکە نەک چارێکەک هەزار هەزار چارێکی دەینێتن لەبەر ئەوە شعوری بریندار دەبێ ئەو هاوڵاتی ئەو هاوڵاتیش یعنی بەشەرە لۆ لە سەیارەشی بێتە ناو سەیارەشکە یعنی هەم. زەوقی سەفەرەکەی نامینێ هەم پێنانیشە کە ئێمە تاکو کاتیش دەکوژێت. کاتیش دەکوژێت و کێشەکەش چارەسەر نەکراوە. کاک عەبدولخالق ئێوە کە لە وەزارەتی گواستنەوە و گەیاندنن کێشەیەکی گەورە هەیە حەتمەن ئاگاداری ئەو کێشەیەشن، بەشێکی زۆر لە هاوڵاتیان دەڵێن سەرنشینانی تەکسی دەڵێن کاکە ئێمە بووینەتە قوربانی، چۆن دەکرێ لە نێوان دوو پارێزگا سەر بە هەرێمی کوردستان کێشەیەکی ئەوا هەبێ و وەزارەتی گواستنەوە و گەیاندنیش وەکو تەماشاکەر سەیری بابەتەکە بکات؟ بەڵێ. ئەو کێشەیە لە ساڵی 2020 لە مانگی سێوە کە لە کاتی کەرەنتینەکردن دەستی پێکرد، قەدەغەی هاتوچۆ دەستی پێکرد لە نێوان شارەکان بە بڕیاری وەزارەتی ناوخۆ. ئەو کێشە لەو کاتیەوە سەری هەڵدا. ئەوە بوو بڕیارەکان زیاتر لێرە توندوتۆڵتر بوون کە لە بازگەکان نەیاندەهێشت بچن، بەڵام بەداخەوە لە هەندێک لای تر شوفێران دەهاتن، ئەوە بوو شوفێرەکان لەسەر ئەو تایمەی کە لە نێوانیاندا هەبوو پێشتر وەک ڕێککەوتنێک بوو لە نێوان خۆیان کردووبیان، ئەو ڕێککەوتنەیان هەڵوەشاندەوە. دیارە داوای تایمی زیاتریان دەکرد لە بەینی خۆیانەوانە. کێشەکە سەری هەڵدا نزیکەی ساڵەک و نیو دەبی ئەو کێشەیە لە بەردەوامە، ئێمە چەندین جاریش لەگەر هەردوولا دانیشتوین و هەروەها لیژنەمان ناردووە لە سلێمانیش دانیشتوونە لەگەڵیان، بەڵام شوفێرەکان بە کۆی گشتی لای ئێمە 99 99 شوفێرن خەتی هەولێر سلێمانی ئەوانیش سەد و هەندێکن بزەبت ژمارەکەی وانم لا نییە زیاتر شوفێر ژمارەیەکی زۆرن هەموان ڕێک ناکەون لەسەر ئەو تایمەی کە لە بینی هۆردیشان هەیە بۆیە کێشەکە تا ئێستا بەردەوام بوو. باش خۆت دەڵێی ڕێک ناکەون زیاتر ئەوەن هەرچەندە شۆفێران دەڵێن کێشەکە لە نێوان شۆفێران نییە لە نێوان بەرپرسی خەتەکانە بەڵام ئەوەی کە من دەمەوێ وەزارەتی گواستنەوە کۆنتڕۆڵ لە دەست ئەوە بڵێ کاکە سپی سپی ڕەش ڕەش بۆ ئێوە بڕیارێک دەرناکەن و ئیتر کێشەکە کۆتایی پێ بێ. بەڵێ ئێمە لەسەر ئەو کێشەیە و چەندین کێشەی تر کە لە نێوان هێڵەکاندا هەیە لە وەزارەتی گواستنەوە گەیاندن ئێستا ڕێنماییەک دەردەچێتن ئێستا هەموو قۆناغەکانی بڕیوە ڕێنماییەکە دانراوە یەک لەو شتانە ئەو کێشەیەی چارەسەر کردووە ئێستا لە بەردەم جەنابی وەزیرە لەوانەیە یان ئەم لەم ڕۆژانە واژووش کرابی ئیحتیمالە واژوو کرابی ئیحتیمالە لەم ڕۆژانە واژوو بکرێت ڕێنماییەکە تایبەت بەو کێسە دەڵێتن ئەگەر شوفێران ویان بەرپرسی هێڵەکانی نێوان دوو هێڵ لە بەینی دوو شار یان لە بەینی دوو قەزا دوو ناحیە ئەگەر لە نێوان خۆیان پێک هاتن ئەوە هیچ کێشەک نییە بەپێی ڕێککەوتنەکە کاری خۆیان دەکەن بەڵام ئەگەر نەگەیشتنە ئەنجام ئەوە تایم دەبێتە 12 بە 12 واتە شوفێرانی هێڵی هەولێر لێرە لە بەیانیەوە بار دەکەن هەتا دوازدەی نیوەڕۆ، لە دوازدەی نیوەڕۆوە گەراج تەسمیلی بە هێڵی سلێمانی دەکەن و هەروەهاش لە سلێمانی ئەوان لە 12 هەتا دوازدەی نیوەڕۆ لەوێ بار دەکەن، دەبێت گەراجەکە لەوێ تەسمیلی هەولێر بکەن. ئێمە چاوەڕوانین لەو ڕۆژانە ئەو بڕیارەی ئەو بڕیارە ئەو ڕێنمایە دەردەچیت، دەبیت هەردووکلا پابەند بن، ئەگەر هەر لایەنێک پابەند نەبیتن ئەوا بەڕێوبەری گواستنەوە بۆ نموونە ئەگەر خەتی هەولێر پابەند نەبوون ئێمە ڕێنمایی دانراوە کە هێڵەکانیان بۆ نوێ ناکرێتەوە، لە گەراجەکان دەردەکرێن و شوفێری تر بە پلانی دابەشکردنی هێڵ و پرۆسەی دەکرێت دێنە شوێنیان، واتە عقوبە و غەڕامەکەیان زۆر گەورەیە، بۆیە ئەو بڕیارە ئیشاڵڵا لەو دوو سێ ڕۆژە جێبەجێ دەکرێت. کێشەی بەشێک لە هاوڵاتیان و سەرنشینان کە گلەییان دەکرد، بەتایبەت ئەوانەی لە خەتی هەولێر سلێمانی بەردەوام هاتوچۆ دەکەن لە ڕێگادا کڕین و فرۆشتنیان پێدەکرا، گەیاندمانە سەندیکای گواستنەوە، گەیاندمانە وەزارەتی گواستنەوەی حکوومەتی هەرێمی کوردستان. یانی حکوومەت دەڵێت ماوەیەکی زۆرە ئەم کێشەیە بەردەوامە، دەرفەتمان داوەتە هەردوو سەندیکا، سەندیکای گواستنەوەی سلێمانی، سەندیکای گواستنەوەی هەولێر، ئەم کێشەیە بەم نزیکانە چارەسەر بکەن، بە پێچەوانەوە وەزیری گواستنەوە بڕیارێکی دەرکردووە، دەبێ هەردوولا پابەند بن و و ئەم کێشەیە بە یەکجاری چارەسەر بکرێت. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە، بە خواتان دەسپێرم.